وکان ابوهما صالحا، لەبەرئەوەی باوکەکە چاک بوو خوای گەورە ڕەحمی بە مناڵەکانیشی کرد. بۆیە گەر تۆ باوکێکی چاک بی خوای گەورە ڕەحم بە مناڵەکانیشت دەکات. بێخەم بە بۆ مناڵەکانت. ئەگەر تۆ خزمەتی دینی خوای گەورە ئەکەیت و لە خزمەتی ئەو دینەیای، ئێ خوای گەورە یارمەتیدەری ئەولادەکانیشت دەبێ. ئینجا سەیری کە دوای مردنی خۆشت خوای گەورە بە خەمی مناڵەکانتەوە هەرەبێ. ئیتر خەمی چیتە کە نایاندەیتە دەست خوای گەورە؟ خەمی چیتە کە وازانی وەڵا گەر جیهاد بکەی تۆ کوژرێیت و تخوا و مناڵە گوناحانە، ئێ وەڵاهی ویستم خانووێکیان بۆ بکەم، بە چی؟ بە ڕیبا. کۆڵی گوناحی کردۆتە کۆڵی ئەم گوناحە گەورەیە وەڵا بۆ مناڵەکان لە کوێش لە ئەوروپا خۆ تۆ لە ئەفریقاش بێ نامرن لە برسا بۆچی خەمی ئەوانتە بۆچی لەبەر خاتری ژیانی داهاتووی ئەوان کە پەلیانە زوو بمری و میراتەکە تەوزیع کرد کۆڵی گوناحت داوە بەسەر شانتە گوناحی ڕیبا.